پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەفەرموێ، ان اللە عز وجل لیرفع الدرجة للعبد الصالح فی الجنە، ئەفەرموێ خوای گەورە لە بەهەشتا پلەی عەبدەکەی خۆی بەرزترەکاتەوە بێ ئەوەی کابرا خۆی زانیبێتی، فیقول یا ربی انا لی هذا هذه، ئەرێ خوای پەروەردگار ئەمەم بە سەبەبی چی وەرگرتووە؟ ئەفەرموێ فیقول باستغفار ولدک لک، ئەوە لەبەرئەوەی کوڕەکەت تەبعەن کچەکەش هەروەها داوای ئیستغفاری بۆ کردووی بەردەوام. حەدیسەکە صەحیحە و لە سلسلەی ئەحادیسی صەحیحەیە شێخی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ فەرموویەتی صەحیحە و ئەسڵیشی لای ئیمامی ئەحمەد و ئیبن ماجەیە. ئەگەر لە کاتی زیندوێتیان نەتوانی وەکو دایک و باوکی من بە ڕەحمەت بێت لەگەڵ مردووی ئێوە یا کۆچی دواییان کردووە کە من نەمتوانیوە لە ژیانیانە خزمەتیان بکەم بەو شێوەی کە پێویستە لە دوای مردنیان خێر و خێراتیان بۆ بکەم. طبعا ناڵێم حەجیان بۆ بکەم چونکە بۆ بخۆشم حەجم نەکردو ناتوانم حەج بکەم بۆی ئەم تاغوتانەی دەوروبەرم کە بەستویانی نەتەوە، بەڵام ئەتوانم خێر و خێراتی بۆ بکەم. خۆ نەتوانم سەوابی قورئان خوێندنەکان و دوعاکردنەکان و ئەو ئەجرەش کە ئەو کاروبارە چاکانەش کە ئەیکەم ئەگەر خوای گەورە قبوڵی کردبێ ئینشاءاللە ئەجریشی بۆ ئەوانە ڕوا و ببین بە سەدەقەیەکی جاری بۆیان بەردەوام ئینشاءاللە. کەوابوو یەکێکی تر لە ئادابەکان ئەوەیە کە تۆ بتوانی خزمەتیان بکەیت لە دوای مردنیان، لە دوای مردنیشیان کە خێر و خێراتیان بۆ بکەیت ئیشێکی باشە کە پێیان لەگەڵ هەمیشە لە یادت بن، یعنی بۆ ئەوەی ئەو ڕەفتار باشیانەت بەرامبەریان هەبێ. یەکێکی تر لە ئادابەکان دیسان چاکەکردنە کە لەگەڵ دایک و باوکە ئەیکەی، ئەوەیە پەیمان و وەسێت و ڕاسپاردەکانیان جێبەجێ بکرێ ئەگەر گوناح نەبوو. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام وەکو لە حەدیسی صحیحی مسلمە 4629 ئەفەرمێ، ان ابر البر صلة الولد اهل ود ابیه، ئەفەرمێ باشترین چاکە ئەوەیە کوڕ هاتوچۆی برادەر و دۆستانی باوکی بکە، طبعا کچیش هاتوچۆی ڕەفیقەکانی دایکی بکە. هاتوچۆکردنی ئەمانە وەفایەکە. مەسەلەن من یەکێک ڕەفیقی دایکم بووە، گوڵێکی بۆ بنێرم، هاتوچۆی بکەم، خزمەتێکی بکەم، ئەوانە تەبعەن شتێکی چاکەیە. هەروەها هی باوکم کەسوکارێ یا ڕەفیقێ یا دۆستێکی باوکم بووە، بە وەفا بم بەرامبەری، بڵێ ڕەحمەتی خوای لێ بێ، وەڵای ڕەحمەتی زۆر باش بوو لەگەڵ منە، بەس ماشەڵا تۆ جێگاکەت پڕ کردووە. ئەمە شتێکی باشە، شتێکی چاکە وە لە ئینسانیش تووشی ئەجرە بێت. لە فەرموودەیەکی ترا هاتووە، عن أبي أسيد مالك بن ربيعة الساعدي قال بينا نحن عند رسول الله صلى الله عليه وسلم إذ جاءه رجل من بني سلمة، لەو کاتێک کە ئێمە لە خزمەتی پێغەمبەری خوایە بووین علیه الصلاة والسلام، کابرایەکی بنو سلمە قبیلەیەکە هاتە خزمەت پێغەمبەر علیه الصلاة والسلام، فقال يا رسول الله هل بقي من بر أبوي شيء أبرهما به بعد موتهما، ئایا دوای چاکە کردنم کە لەگەڵ دایک و باوکم کردوومن لە ژیاندا و ئەوان کۆچی دواییان کردووە، ئایا چاکەیەک ماوە بتوانم بیکەم بۆیان؟ قال نعم الصلاة علیهما والاستغفار لهما وانفاذ عهدهما من بعدهما وصلة الرحم التي لا توصل الا بهما واکرام صدیقهما، فەرمووی بەڵێ ئەتوانی کە لە دوای مردنیشیانە ئەو چاکانەی کە لەگەڵیا ماوە بۆیان بکەی، ئەو چاکانەیە کە لێرە لەم حەدیسەیا فەرمووی داوای لێبوردنیان بۆ بکە، نوێژیان بۆ بکە، یعنی دوعایان بۆ بکە، دوعایان بۆ بکە، داوای لێبوردنیان بۆ بکە، ئەو بەڵێنانەی کە هەیان بووە، ئەو ڕاسپاردانەی کە هەیان بووە بیبەرە سەر و جێبەجێی بکە بۆیان. ئەمانەش تەبعەن هەمووی لە خزمەتکردنی دایک و باوکە و لە پیاوەتی و چاکەیە. خاڵێکی تر لە ئادابەکان بەرامبەر دایک و باوک ئەوەیە کە ئەبێ ڕۆڵەکان لە بەردەم دایک و باوکیانە بە شێوەیەکی جوان و لایق و ڕەفتاری جوان بکەن. پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام یعنی نابێ بەناوی باوکیەوە بەناوی خۆیەوە بانگی بکرێ و لە ئێستا لە ئەوروپای ئەڵێن نابێ مناڵ بەناوی دایکە یا باوکە یا شتێکی لەو بابەتە باسی بانگی دایک و باوکی بکە. ئەڵێ چونکە ئەوە فێری کۆیلەییەکە فێری ئازادی ناکە، لەبەرئەوە بێ بڵێ ئادەی زەینەب ئەوە ئەوم بۆ بێنە بە دایکی بڵێ ئادەی محەممەدی ئادەی حسین ئادەی ئاسۆ پەرداخی ئاوم بۆ بێ. تەبعەن خۆی بێ ئەدەبیە، نابێ بە ناوی خۆیانەوە بانگ کردن وەکو لەم زەمانەیە وای لێ هاتووە. ئەبو هورەیرە خوا لێ ڕازی بێ کابرایەکی بینی لە دوای پیاوێکی ترەوە ئەڕۆیشت، لێی پرسی من هذا، ئەمە کێیە؟ قال أبي قال لا تدعه باسمه ولا تجلس قبله ولا تمشي أمامه. فەرمووی مادام ئەمە باوکتە، ئەبو هورەیرە فەرمووی بەناوی خۆیەوە بانگی مەکە، پێش ئەویش دامەنیشە، لە پێشیەوە مەڕۆ. یانی لە ڕۆشتنیا پێشی مەکەوە. لە سەیدنا عەلیان پرسی خوا لێ ڕازی بێ دەربارەی حەسەنی کوڕی، ئەم کوڕەت چۆنە؟ فەرمووی زۆر کوڕی چاک. بە شەو لە پێشمەوە ئەڕوا، بە ڕۆژ لە دوامەوە ئەڕوا. یانی هەردوو حاڵەتەکە حەراسەت گرتنی باوکێتی. بە شەو لە پێشیەوە ئەڕوا بۆ ئەگەر مەترسییەک بوو تووشی کوڕەکە ئەبێ. بە ڕۆژ لە دوایەوە ئەڕوا چونکە باوکەکە بە ڕۆژ پێش خۆی ئەبینێ بەس دواوە نابینێ، ئەم حمایەیە کا لە دوایەوە. ئەوەش یەکێکە لە ئەدەبی ڕەفتار کردن لەگەڵ دایک و باوک. ناشکرێت تەبعەن دایک و باوک شتێکیان هەڵگرتووە بۆ نمونە تۆ یارمەتیان نەدەی ئەمەش چونکە یەکێک لە ئادابەکانی تر لەگەڵ دایک و باوکە ئەوەیە کە تۆ یارمەتیان بدەی شتەکان هەڵگری خاستەن تۆ گەنجتری تۆ بەتواناتری یعنی معقول نییە دایکێکی داماو ڕۆشتووە بۆ بازار زەمیلەیەک عەلاگەیەکی پێیە ئەمە پڕە بە بامێ و تەماتە شتێکی تری بەم دەستەیەوەتی و کۆڵ هەردوو دەستی قورس بوون و حامیلەشە تۆش کچێکی سیانزە ساڵان لە دوایەوە ئێ ناکرێ یعنی تۆ ئەبێ یارمەتیەکەی بدەیت باوکێک چەماوەتەوە فەردەیەکی داوە بەسەر کۆڵێ ئێ تۆ بێ هەڵیگری گەنجی نابێت کوڕەکان کچەکان وا بکەن دایک و باوکیان تووشی ئەو ئەرکە ببن دائیما بێ کوڕەکان کچەکان بە هیمەت بن لەگەڵ دایکی جوڵای ویستی پەرداخی بەنێ کچەکە ڕاکە خێرا بیهێنێ باوکی ئەوێ بڕوا بۆ شتێک خێرا کوڕەکە پێڵاوکەی بۆ دانێ و لە خزمەتیا بێ یان ئەیۆ شتێک بێنە خێرا ئەو دەست بداتە شتەکە ئەمە زۆر سەمع و تاعەیەکی باشە بۆ دایک و باوک دەربڕە دایک و باوکانیش زۆر دڵیان پێی خۆشە لای خوای پەروەردگاریش تۆ ئەجرەکانت مسۆگەرە. خوای گەورە لێمان قبوڵ کە. خاڵێکی تر ئەوەیە کە سومعەی دایک و باوکی ئەبێ بپارێزێ. ئەمەش لە حەدیسی پێغەمبەری خوای عەلەیهی سڵات وەسەلام کە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام فەرمووی ئەوە لە گوناحە گەورەکانە یەکێک جنێو بە دایک و باوکی بدا. وتیان ئەی پێغەمبەری خوا جا خەڵک چۆن جنێو بە دایک و باوکی بدەن؟ إن من الكبائر أن يشتم الرجل والديه لە گوناحە گەورەکان ئەوەیە کە یەکێک جنێو بە دایک و باوکی بدا. تەبعەن عەرەبەکان پێیان سەیر بوو یەعنی چۆن یەکێ ڕووەکاتە دایکی و جنێوی پێدا. ئەوە لەم سەردەمەیە سەت جنێو بە دایک و باوکی ئەدەن. ئێمە بینین لە عەلمانیە بێ دینەکان ئەهلی موخەدەرات و شەراب و قومارچی و فاسق و مورتەد و مولحیدەکان ئەبینین دایکی ئەداتە بەر شەق ئەڵێ بڕۆ سواڵم بۆ بکە. لێ ئەدا بە شەق تێی هەڵەدا ئەڵێ ڕاتبت وەرگرتوو بێنە هەمووی بدە بە من. ئەشیبا بۆ قومار. ئەیبا بۆ موخەدەرات بۆ خواردن و بۆ حەزە مونحەریفەکانی خۆی. ئێمە ئەوانە باس ناکەین چونکە ئەوە بە هیچ شێوەیەک سیما و سیفەتیان لە ئەخلاقی ئێمە ناچێت. ئەخلاقی ئێمە لەگەڵ دایک و باوکمانە وەکو عەبدین کە ئەبێت لە خزمەتیانە بین. بۆیە عەرەبەکانیش پێیان سەیر بوو ئەی پێغەمبەری خوا ئەی چۆنێک یەک جنێو بە دایک و باوکی دەدا؟ قالوا یا رسول الله وكيف يشتم الرجل والديه چۆن جنێو بە دایک و باوکی دەدا؟ فقال نعم يسب أبا الرجل فيسب أباه ويسب أمه فيسب أمه فەرمووی بەڵێ ئەشێ چونکە ئەم جنێو بە باوکی ئەوەدا ئەویش جنێو بە باوکی ئەمە دات و ئەم جنێو بە دایکی ئەوەدا ئەویش جنێو بە دایکی ئەمە دات. کەوابوو ئینسانی موسڵمان پێویستە قەدری دایک و باوکی خۆی وا بگرێ سومعەیان نەشێوێ جنێویان پێ نەدرێ. ئەمما کابرا خۆی سەرسەرییەکە دوور لە ڕوویەوە جنێوەدا لەسەر هیچ لەسەر وجودی ئێمە. ئێستا من ئەم قسانە ئەکەم و یەکێکی کە جنێوم پێ ئەدا. ئێ بەس ئەمە لاساری خۆیەتی. یانی ئەمە مەعنای وا نییە ئێمە بڕۆین بکەوینە شەڕە جنێو لەگەڵیا. جنێو لە ئەخلاقی ئێمە نیە. هەزار جنێو بە دایک و باوکی ئێمە بدەن ئێمە خۆ ناتوانین جنێو بە دایکی ئەو بدەین و بۆ؟ دایکی ئەو ژنێکی ترە، کەسێکی ترە مافێکی تری هەیە وەلەو جوولەکەش بێ. ئەم کابرایە جنێوی پێ داوین کە دایکی جوولەکەیە یا دایکی موسڵمانە یا مەسیحی یا دایکی لە خوا ترسێکە. ئێمە بۆمان نییە تەجاوەزی ئەو سنوورەی دایکی بکەین یا باوکی بکەین یا کەسوکاری یا ژنەکەی. یەکێ جنێو بە کابرا ئەدا شەڕی لەگەڵ کابرا جنێو بە ژنەکەی هەی وا لە ژنەکەت. ئەمە بە نیسبەت ئینسانی مسوڵمانە موتڵەقەن نابێ هەیبێ. ئێمە خۆمان لە ئەخلاقیاتی جاهیلی داڕنین، ئەخلاقی سلامەتی وەربگرین. بەوەش بەوە ئەبێ کە لەسەر ئەم ئادابانە کە باسیان ئەکەم، ئەم حەلەقانە، ئەم بەرنامەیە هەر باسی لە ئادابەکانە، ان شاء اللە بەردەوام ئەبین بە حەول و قوەتی خوا. لەم ئادابانە کە خۆمان ڕادێنین لەسەری، من، تۆ، ئەو، ئەویتر، ئادابە تاک کەسییەکان بۆمان ئەبن بە نەریتی کۆمەڵایەتی. ئەو کاتە ئەڵێن، ئێ وەڵا موسڵمانەکان زۆر باشن لەگەڵ دایک و باوکیان. وەڵا برا و پیاوە موسڵمانانی کە زۆر تەقوا و دینیان هەیە شەم بیلا زۆر ڕێک و پێکن. وەڵا برا و ژنانی کە محەجەبەن زۆر باشن لەگەڵ مێردەکانیان. ئەمە تەبعەن قسەیە و ئەکرێ. بۆ وامان لێ هاتووە لەبەر پابەند بوون بەم ئادابانەی قورئان و سوننەت فێری کردووین. خوای پەروەردگار یارمەتی دەرمان بێ و ئێمە زیاتر فێر کا. پابەندمان کا بەم ئادابە شەرعیانەوە پێوەی پابەند بین هەتا بێتەوە بە نەریتێکی کۆمەڵایەتی وەکو لە ناو دایک و باب و باپیرانمانا بوو. وە پێویستیشە پێوەی پابەند بین بەوەی ئەو عەلمانیەتە لا دینیە کە ئەخلاقی سەرمایەداری هێناوەتە ناومانەوە. بتوانین وەکو ئاوی لێڵ وردە وردە پاکی کەینەوە و لێڵەکە فڕێ دێینە دەرەوە. اقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.